زۆربەی کات باسی سوود و گرنگی وەرزشی مەلەوانیمان کردووە زۆر کاتیش یەکێک کە یەکێک لە گرفتەکانی پشت ئێشە یاخود قاچ ئێشە شان ئێشە هەنێک لەم گرفتانەی ئەبێ ڕەنگە ڕاستەوخۆ پزیشکە بەڕێزەکان یەکێک لەو ڕێگە چارانەی کە بۆیان دائەنێن وەرزشکردنی نێو ئاو بێ یاخود مەلەکردن بێ واتە وەرزشی مەلەوانی بەدەر لەوەی کە یارییەکە وەرزشێکە لێی بێزار نابی بە بەراورد بە وەرزشەکانی تر لە هەمان کاتا چارەسەرێکی زۆر باشە بۆ زۆرێک لە نەخۆشیەکان بۆ ئەوەی بە وردی گفتوگۆ لەسەر سوود و گرنگییەکانی وەرزشی مەلەوانی و هەروەها کەمێکیش گفتوگۆ لەسەر یارییە ئاوییەکانیش بکەین کە وەکو چارەسەرێک بەکاریە بۆ نەخۆشییەکان گفتوگۆیەکی چڕوپڕ ئەکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری بەڕێز مامۆستا ڕازاو عەبدولڕەحمان کە بەڕێزیان ماستەریان هەیە لە مەلەوانییە. مامۆستا گیان سڵاو لێ بێت و بایان و باش. بەخێر بێن مامۆستا گیان. سپاستان ئەکەم. بەخێر بێی سەرچاوان. مامۆستا گیان با هەر لە سوود و گرنگی وەرزشی مەلەوانی بە گشتیەوە دەست پێ بکەین، ڕەنگە زۆر کەس هەبێ گەشتبێ بە تەمەنێکی زۆر گەورەش هەتا ئێستا نەزانێ مەلە بکا یاخود حەز بە فێربوونی مەلە نەکا، ئەمە ڕەنگە بگەڕێتەوە بۆ ئەوەی کە نەزانێ سوود و گرنگیەکەی چەندە زۆرە. بە شێوازێکی گشتی سوود و گرنگیەکەی خۆی لە چیا ئەبینێتەوە بۆ ئەوەی ئەوانەشی کە هەتا ئێستا خۆیان فێری مەلە نەکردووە ئەگەر گوێبیستی ئەم بەرنامەیە بن دواتر بچن خۆیان فێر بکەن. سوپاستان ئەکەم. تەبعەن وەرزشی مەلەوانی سوودێکی ئێجگار زۆری هەیە بە عام کە بە عام باسی کەین. مەلەوانیش تەبعەن ئەکرێ بە چەند بەشێکەوانێ بۆ نموونە خەڵک هەیە هەرەچێ بۆ مەلە بۆ شتێکی تەرفیهی خۆشە خۆشی لێ ئەبینێ بە تایبەتی لە وڵاتی ئێمە جەو زیاتر گەرمە تۆ چیتە ئاوەوە فێنکە بیتەوە خۆشە ئەمە سوودە تەرفیهیەکەی ئەوەیە یەکەم شت تۆ تێکەڵاوی کۆمەڵگا ئەبی، خەڵک ئەناسی، لە کاتی هاتن و ڕۆیشتنا قسە ئەکەی، تەعاروف ئەکەی، ئەمە سوودە کۆمەڵایەتیەکەیەتی، سوودێکی تری هەر ئەوەیە، ئەمە بەس مەجالە تەرفیئیەکەی تەبعەن، سوودێکی تری ئەوەیە کە تۆ لە سترێس دوور ئەکەویتەوانێ، کە لە ئاوا بووی بیر ناکەیتەوانێ، سوودی سێیەمی ئەوەیە کە تۆ لە بواری مۆتۆرکی مێشکا، مۆتۆرکی مێشک چییە؟ یانی حەرەکی، حەرەکی هەمدیس ئەکرێتەوە بە چەند بەشێکی کەوانێ، ئەمەیان چییە؟ یەکەم شت ئەوەیە کە تۆ وەکو وتم لە سترێس دوورت دەکاتەوانێ، دووهەم مەسە مەجالی بیرکردنەوەی مێشک تەنشیت ئەکاتەوانێ، سێهەم تەبعەن هەر مێشکەی عازەیا بە جسم حەرەکیت ئەکاتەوانێ، ئەمە بەس یانی بەشە تەرفیهیەکەیەتی کە شتێکی زۆر کەمە کە خەڵک مەلە نازانێ ئەچێ بەس دێت و ئەڕوات تەسەور کە ئەبێ بەشە سحیەکانی چەنیکەی تیا هەبێت ئینجا بەشە یانی بەشێکی ترمان هەیە کە خەڵک ئەچێ بە تایبەتی بۆ ئەوەی کە کێشی دابەزێت. ئەچێ کێشی دائەبەزێنێ کە تۆ وتت ئەچم کێش دائەبەزێنم ئەبێ بەرنامەیەکی سابتی زانستیت هەبێ بۆ کێش دابەزاندن لە ئاوە بە تایبەتی چۆکم جیاوازی ئاو لەگەڵ fitness ێکا کە تۆ لە قاعەیەکای چەنە 40% جیاوازە چلەکە چییە 40% تۆ کالۆری زیاتر ئەسوتێنی 40% زۆرە. واتە لە نێو ئاوە باشترە وەک لە fitness ئەگەر بتەوێت کێشەی لەشت دابەزێنی؟ بە دڵنیاییەوە و بە تایبەتی نوقتە ئەخەینە سەر ئەو خاڵەی کە یەکێک گرفتی قاچ و ئەژنۆ و ها مەشاکیلی سەحی هەبێت ئەوە لەو حاڵەتەیا 100% ئەبێت تۆ لە ئاوا بیکەی ئەوە بە هیچ کات من بەڵێ ئەوە ڕێنمایی ئەوە ناکەم یەکێک ئەڵێ پشتم ئێشێ چم fitness ئەکەم ئەمە زۆر خەتەرە یان ئەژنۆم ئێشێت ئەچێتە لۆببانەکە ئەچێت ئەڕوات. مامۆستا هۆکارەکەی چییە بەردەوام ڕێگە ئاویەکە ئیختیارەکەن دیاری ئەکەن پزیشکەکان بۆ ئەوەی کە وەرزشەکەی تیا بکەی جیاوازی چییە لە نێوان ئەوەی کە تۆ ئەگەر گرفتێکی تەندروستی دەبوو لە نێو ئاوا وەرزشەکە بکەی وەک لە fitness ێکا بی لە نێو ئاوا نەبێ جیاوازیەکەی چییە؟ ئەمە یانی جوابەکەی زۆر ئاسانە لەبەرئەوەی کە تۆ ئەچیتە ئاوە 99% کێشی خۆ ون ئەکەی تۆ کێشی خۆت هەڵناگری بەڵام لە کاتێکا کە تۆ چیتە قاعەیەکەوانێ بە کێشی خۆت هەنگاوەنیت تێگەی پشتت عەزێتی ئەکەوێتە سەر ئەژنۆت عەزێتی ئەکەوێتە سەر و قورسایی عەلە لەقەل قورسایی ئەکەوێتە سەر ئەژنۆکانت کەمتر وەنیە؟ هەست بە ماندوێتی ناکەی لە ئاوە؟ بەڵێ؟ لە ئاوە کەمتر هەست بە ماندوێتی ناکەی؟ یانی ماندوێتیەکەت بە قەی fitness ێک زۆر زۆرە هەموو نا جارێ وەکو دەبێت مانوێتی مانویت ها مانوێ بیت با. لە ئاوە مانوی بەڵام ئاخر ئێستا یەنە سەر ئەو بەشەی کە تۆ پێویستە چ جۆرە وەرزشێ بکەیت کە پشت و قاچت ئێشێت؟ من وتم لەوانەیە پەیوەندی بە لایەنە دەروونیەکەیەوە هەبێت کە تۆ باسیەکەیت زۆر چێژی لێ بینی بۆیە زۆر ماندوو نابیت. ئەمە بەشێکێتی بەڵام بەشێکێتی. بەڵێ بەشەکەی وەکو ئێستا پێم وتی تۆ وەزنی خۆت ونەکەی لە ئاوە کێش نامێنێت لە ئاوە ئاو کێشی تۆ هەڵەگرێ ئەمە ڕەبتی ئەم دیزەگەینەوە بچینەوە سەر فیزیا و جازبیە و نوقتەی جازبیە و ئەمانە ئەمە یەک مەوزوعی زۆر دوور و باسی نیوتن درێژە کەین ئەو کاتە بەڵێ ڕاست. باسی نیوتن ئەکەین و باسی ئەنشتاین ئەکەین و چۆن قانونی جازبیە گۆڕاوە و چۆنیان کردووە ئەمانە ئەمە مەوزوعێکی کەیە لام وابێ ئێستا بۆ ئێمە بەڵام کە تۆ چیتە ئاوە وەکو پێم وتی کێشی خۆ ونەکەی یەکێک کە بیەوێت. کێشی خۆی دابەزێنێ فەرقەکە ئەبێت بزانێت چ جۆرە وەرزشێکی ئاوی ئەکا بۆ دابەزاندنی کێش تۆ ئەکوا ئێرۆبیک باشترین جۆرە ئەوەی کە لەگەڵ موزیکا ئەکرێت مدەڕیبەکە لەسەرەوەیە و حەرەکەکان ئەکا و ئەوانی کە بەدوا ئەیەنەوە بە موزیکێکی سەریع تۆزێ. نازانم تا ئێستا بڕوا ناکەم وەکو شتێکی ئەکادمی نەخێر تا ئێستا نیمانە وەکو ئەکادمی بوترێتەوە نیمانە چی چونکە ئەمەش ئەکرێت یانی ئەو ڕاهێنانەی لە ئەکوا ئایرۆبیک ئەکرێت چیە لە نێو مەلەوانگەیە؟ بەڵێ ئێستا بۆ نمونە ئەمە مەسبەحەکەمانە ئەمە مدەڕیبەکە بێت تۆزێ بەرزتر بێت تەبعەن بۆ ئەوەی کە ئەو حەرەکانەی کە ئەوەی ناو ئاوەکە بیبینێ بە یارمەتی چەند جۆرە شتێک کە لە بەسەر ئاو ئەکەوێت بە دەستیانەوەیە بۆی زیاتر چێژی لێ ببینن حەرەکەکانیش ئەبێت تەواوکەری یەک بن بۆ نموونە ئەگەر لە سەرەوە دەستت پێ کرد حەرەکەکان ئەبێت تا خوارەوە بە تەدریجی بیت یان ئەتوانی لە خوارەوە دەست پێ بکەی بۆ سەرەوە تێگەی بەڵام مهم بە تەدریجی بێ ئینجا عەدەد بێ بە عەدەد هەمووی بەیەکەوە ئەیبژێرێ هەتاکوو هەشت هەر حەرەکەیەک تۆش جار تکراریەکەی تۆ لەگەڵ موزیکە دوای ئەوە تۆ پێنج دەقە ئەیەی بە هەمووی بۆچی بۆ ڕیلێکس بوون بۆ ئیسراحەت ئیسراحەتەکەش چیە ئەویش بەوەی ماددەیەک لەوانی کە سەرئاوە کەوێ ئەیخەیتە ژێر سەرێ یان ئەیخەیتە ژێر بن باڵتەوە بە تەواوەتی پاڵەکەوی ڕیلێکس دەکەیت پێنج دەقە بەڵێ ئەمە ئاوەکە ئەبێ چەند بێت ئاوەکە ئەبێ لە مەتر و 20 تێنەپەڕێ قوڵاییەکەی. مەرجە ئەوەی کە ئەم وەرزشە ئەکا مەلەش بزانێ مامۆستا یا ئەگەر بەڵێ ئەخم بۆیە ئەڵێم مەتر و 20 مەرج نیە کەواتە تۆ لە مەتر و 20 تا مەگەر بڵێم چیە زۆر زۆر بچوک بێ گینا هەر دیاریت. مامۆستا ڕەزا لە هەندێک لە ڕیزۆرتەکان لە وڵاتان لە یوتوب بینیومانە بۆ نمونە هۆتێلێکی پێنج ئەستێرەیی هەموو وینەکانی تیایە بەیانیان یان کاتێکی دیاریکراو ڕاهێنەرێک جۆرێک لە میوزیک و ڕاهێنان لە نێو ئەو مەتر و بیستەی کە خۆت ئەیڵێی ئەمە ئەوەیە کە تۆ ئەمە باسیەکەی؟ ئەکوا ئێرۆبیکە. هەمووی بەیەکەوە بە کۆمەڵ و بە بالضبط. گروپین ئەم جۆرە بە گروپی وەرزشیانە ئەکرێت ئەنجام بەڵێ ئەدرێن. بەڵێ وەرزشێکی زۆر خۆشە چێژێکی زۆری لێ ئەبینیت چونکم لەگەڵ مۆزیقایە مۆزیکایە بەڵام بۆ کێش دابەزین ئێجگار خۆشە ئێجگار باشە بەڕاستی چونکم ئێجگار وزە سەرڤەکەی تۆ ئاگاشت لە خۆ نییە ڕاستە. هەمیشە لە حەرەکای ناوەستیت جا موزیکەکەش ئەبێت تۆزێ خێرا بێت یانی تۆ بە مستەمڕی لە حەرەکەیەکی بەردەوامی خێرایت ئەمە بۆ وتمان بۆ کێش دابەزینە بەڵام ئەگەر تۆ یەکێک بۆ نمونە ئەکوا فیتنسمان هەیە دوای ئەوە دوای ئەوە ئەکوا جۆکینمان هەیە دوای ئەوە بەڵێ ئەمانە هەمووی کە ینی لەناو ئاوە ئەنجام ئەدرێن و هەرێکی بۆ شتێکی تایبەتی خۆی هەیە ئێمە ئەکوا فیتنسمان هەیە ئەکوا فیتنس ئەبێ عادەتەن بۆ ئەو مەزبەحانەیە کە ئێمە لێرە نیمانە بەداخەوە ئەرزی مەزبەحەکە بنەکەی متحرکە تێگەی ئەرزەکەیەتە سەرەوانێ ئەم جیازانەی لێ سابت کراوە بە بڕغو پاسکیل ئەوانەی کە دووشیش دا ئەندرێت هەر بە سابتی لی دانراوی کە دەستی پێوە ئەگری بۆ ئەوانەی کە معوەقن ناتوان بە هیچ جۆرێک بڕۆن ئینجا متحرکەکە کە ئەم شتانەو لێ سابت کرد ئەچێتەوە ناو ئاو جارێکی کە ئەخرێتەوە ناو ئاو چی ئەکرێت لێرە یەکێک بۆ نمونە بە تەواوەتی معوەقە ناتوانێت بڕوا ئێ تۆ تاکەی لەسەر جێگا لە ماڵەوە پاکێ یانی پاڵی ئەخەیت ڕاست هەموو سمتی هەمووی پشتی بێ بە کون وردە وردە ئەمانەمان بینیوە بیستوشمانە گەر نەمان بینیبێ بەڵام تۆ پێویست ئەکات کە لە ئاویشا بیت بە لای کەمەوە بە لای کەمەوە هەفتەی دوو جار بێ بخرێتەوە ئاوەوە دەست بە شیشەکەوە ئەگرێ و ئەڕوا لە ئاوە لە ئاوە هەستی پێ ناکات هەست بەو وەزنەی خۆی ناکات تێگەیت یاخود پاسکیل لێ ئەخورێت ئەچێ پاسکیل لێ ئەخورێ لە ئاوەکەیە هیچ هەست بە قورساییەک ناکا بۆ سەر خۆی ئینجا دوای ئەوە ئێمە چیمان هەیە ئینجا ئەمە هەر عەفو با من نەیپەڕێنم بۆ ئەو کەسانەی کە تووشی هینە بن یاریکەرە تۆپەکان عالەمیەکان بۆ نمانانی دوو گۆڵی ئەوانی ساحە و مەیدان تووشی پێکانێکی بەقوە دەبن بۆ ئەوەی کە لیاقەی جسمیان بە تەواوەتی ون نەکەن تۆ گەر لە ماڵ ئەگەر بچیتە ناو لە ماڵەوە یاخود بچیتە قاعەیەک ئەمە بەلای کەمەوە بەلای کەمەوە تۆ شەش مانگ دەوێت تا تۆزێ یەیتەوە سەر حەرەکە تێگەی چونکە مەبێ زۆر زۆر بە هێواشی چی لێ بکەی دروستی کەیتەوانێ ئەم لیاقەی بەدەنیە و بەڵام چی ئەکەن ئەمان ئەیانخەنە ئەم ئاوەوانێ پاسکیلیان پێ لێ ئەخورن ئەوانەی کە پێکانیانێ چونکم هەستی پێ ناکرێ لە نا ئاوەکەیان هەست پێکردن مەبەستم وێ کە زەخت ناخرێتە سەری. مامۆستا جگە لە پێکانیش شتێکم خوێندەوە لەم ماوەیە ئەم یاریزانانەی بۆ نمونە وەکو کریستیانۆ و میسی و ئەوانەی کە لە نێو بەڵێ. یانە بەناوبانگەکانە منیش کارەکەن زۆر مەبەستم جار ئەوانەیە. دوو یاری سێ یاری لە چەند ڕۆژێکا لەسەر یەک ئەنجام ئەدەن ئەڵێ ئەگەر بەڵێ. بێت و دوو شت نەبێت مەلەوانی کردن و مەساج کردن ئەوانیش باسی مەساجیشیان کردووە ئەڵێ ئەم یاریزانانە ڕەنگە نەتوانێت بۆ سبەینێ یاریەکی تر ئەنجام بدا ئەگەر ئەو دوو جۆرە وەرزشە بۆی نەکرێت مەساج و هەم بە مەلەوانی. دڵنیایی مەلەوانیان لەگەڵایە هەمووی بڕۆ سەیریان کە ئی تەدریبەکانیان بەوردی بیخوێنەرەوە ئەوانە ڕاستە. ڕۆژانە مەلەی لەگەڵایە ڕاستە. چۆکم تۆ لە مەلەکردنا عەزەڵە زۆر دروست ئەکەیت بۆ لەبەی تۆ دژایەتی ئاو ئەکەیت دژایەتی هەوا ناکەی هەوا ناتوانی دژایەتی بکەی یانی تا ئێرە با من تەمرین بە قۆڵم بکەم هیچ زەختێکم لەسەر نییە لەسەر عەزەڵەکە بەڵام کە تۆ چیتە ئاوەوە هەر یەک جار ئاوا بکرد هەست بەم عەزەڵانە دەکەی یەکسەر. تا سەیری یاریکەرە ئینەکان کە ئی مەلەوانەکان ئەمانەیان زۆر شان و ملیان پان و گەورەیە لەبەرئەوە ئیمەلی لەگەڵایە بە دائیمی ئینجا یەینە سەر ئەوەی کە ئێمە چیمان هەیە aquajogging مان هەیە واتە هەروەڵی ناو ئاو ئەم هەروەڵی ناو ئاوە ئەبێت لە 180 کەمتر نەبێ قوڵاییەکەی بۆ ئەبێ قاچ لەسەر ئەرز نەبێ ئینجا ئەمەش بە یارمەتی مەجموعەیە شتمان هەیە بەڵام یەکێ لە هەرە هەرە زۆر شتە زەروریەکانی کە هەمان هەیە weight belt ی پێ ئەڵێن شتێکی پانە لە مادەیەکی تەپەتۆری دروست کرا ئاو هەڵەمژێ تەبعەن ئەیخەیتە ناو پشتێوانێ لێرەیا بە قایشێک تون ئەبەسترێ بە لەزگە تەبعەن قایشەکە ئەبەسترێ و تون ئەکرێت تۆ کە ناوەڕاستێ بەس ئیتر تەوازن دروست ئەبێ لە بینی جسمە. واتە مە دەوری چوب ئەبینێ مامۆستا؟ بزەبت دەوری چوب ئەبینێ لەم حاڵەتەیا ئەوانەی کە مەشاکیلی فەقەراتیان هەیە ئەها زۆر ئێمە هەمانە بەڕاستی مەشاکلی فەقەرات و ئەژنۆ زۆر شایعە لە ناو کۆمەڵگای ئێمەیە ئەوانەی کە دکتۆر پێیان ئەڵێ فەقەراتەکان ئیتر زۆر نزیک بوونەتەوە لە یەک بە کوردی طبیەکەی ئەڵێن دیسکەکان نزیک ئەبنەوە لە یەک واتە ئیتر ئەڕۆن یان تووشی کلز ئەبن یان فەقەرەکان ئیتر وردە وردە ئەڕۆن و ئەکەونە سەرێک ئیتر ئەمە حاڵەتێکی زۆر خەتەرە ئەبێتە هۆی ئەوەی کە قاچ وردە وردە سڕ ئەکات و توانای ڕۆیشتن و ژیانی ڕۆژانەت کەم ئەکاتەوانێ پێش ئەوەی بگەیتە ئەو حاڵەتە تەبعەن باشترە ئەم بەستنە چیو لێ ئەکات فەقەرە وەکو وایە ڕێک تۆ خۆو هەڵواسی بێت بەبێ ئاگاو لە خۆ بێ چونکە هیچ قورسایەک لەسەر فەقەرەکان نیە فەقەرەکان چی ئەکەن بەرەو خوارەوە یەنی ئەو مەسافەیە وردە وردە لەیەک دوور ئەخەنەوە ئەمە بۆ یەکێک کە فەقەراتی هەبێ باشترین جۆری وەرزشە. ئەمە لێرە لای خۆمان هەیە ئەمەشە؟ نەخر تا ئێستا نیە. بەداخەوە چونکە لای خۆمان ڕەنگە بڕێکی زۆر ڕێژەیەکی زۆر لە خەڵکی ئەم گرفتەی هەبێ گرفتی فەقەراتی پشتی هەبێ زۆربەی کاتیش کە ئەچنە لای پزیشکەکان پێی ئەڵێ وەرزشەکانی ناو ئاو بکە ئەی ئەگەر ئەمە نەکەن چ وەرزشێکی تر هەیە جێگەی ئەوە بگرێتەوە مامۆستا؟ بەڵێ ئەخە بە دڵنیاییەوە من پێت دەڵێم ئەمە هەمانە ئێمە ئەژانی لەوانەیە بچنە ناو ئاو بەڵام تۆ بە غەڵەت مەشغوڵیت مەشغوڵیت بە غەڵەت ڕاستە ئاوتمان هەموو کاتێک باشە بەڵام کە هاتە سەر شتێکی معەیەن ئیتر ئەبێ بە معەیەنی تۆ ئیشی لەسەر بکەیت ئەمە نامێنێت تۆ بڵێ بەڵام لەنا ئاوایم و ئەڕۆم ئێ دەی تۆ ئەڕۆی ئیسفادەی چیە وەکو وایە خۆشت بێت ڕاست یاخە تۆ ئەڕۆیت لەناو ئاوە ڕاستە بەڵام خۆ تۆ هیچ کارێکت لەسەر فەقەراتەکان لەسەر ئەژنۆت نەکرد تێگەیت ناکرێت ئەمە یانی بۆ ئەژنۆ بە هەمان شت ئێمە هەندێ چوپ هەیە لە قاچی ئەبەستی لە خواری قاچی ئەبەستی بۆ ئەوەی چی لێ بکا بەرزی کاتەوە ئاوەکە بەرزی کاتەوە ئاوەکە تەبعەن لەو کاتە تۆ شتێک هەوای تیاێ ئاو بەرزیە کاتەوانێ حەتمەن سەر ئاوەکەوێ تێگەی لەم کاتانەیە بەهۆی هەر کشتە هەر مشکلەیەک لە ناو جسمە ئەبێت تۆ چی لێ بکەی زۆر بە مورەکەزی بیگری تەمرینی لەسەر بکەی قاچ ئەژنۆت هەیە ئەبێ ئەمە تەمرینی خاصی خۆی هەیە و مەوادی خۆی هەیە کە بیبەستی پێوەی بن پێت زۆر یەشێت ئەمە بە هەمان شێوە پشتت یەشێ عەینەن شت ئەبێ زۆر هەوڵ بەی بە تەشخیسێکی ورد ئیشی لەسەر کەی ئەگینا چی لێیە تۆ لەو کاتەیا بەرەو خراپیە ڕۆیت ئیسفادە لە تەمرین یان ئێمە هینمان زۆر هەیە فەقەراتی مل تێگەی لە فەقەراتی ملا بە هەمان شێوەیە تۆ کە فەقەراتی ملە هەبوو ئێستا بۆ نمونە لە کوردەواری خۆمان پێ وترێ بۆ قەمەلە بۆ قەمەلە باش نییە چونکە مەمیشە تۆ ملێ و دوایە فەقەراتەکان کەوتۆتە سەر یەک تۆ بێ هەوڵ بێ ئەمە چی پێ بکەی زیاتر لەسەر پشت پاڵی خەیت لەسەر پشت پاڵی خەیت شتێ بخەیتە ملیەوانێ کە بە هیچ جۆرێ ملی نەنوشتێتەوانێ ئەو چوپانەی کە بۆ ملە بەس بەس بۆ ملە تێگەیت ئەوەی تێ بکەیت بەڵێ. باشە مامۆستا بۆچی هەیە ئەڵێ من دایمەن لەناو ئاوم لە ماسیش لە زیاتر لەناو ئاوم یانی ئەو شتەمان هەیە بەڵێ. ئەڵێ لە ماسیش زیاتر لەناو ئاوم کەچی کێشم دانەبەزیوە کەچی هەستەکەم بەس تەنها لە لایەنە دەروونیەکەیەوە سوودم لێ بینیوە سەیری ورگی خۆمەکەم دانابەزێ یان نمونەیەکی تر بێنمەوە هەیە چێ بوومە لەوانی ئەوەنی لەنێو جاکوزی و ساونا بەسەرە باوە لەنێو ئاوەکە بەسەری نابا ئەمانە چۆن چۆنین یانی سوودی مەلەوانی کە تۆ من بڕیارەدەم ئەمڕۆ بچم بۆ مەلەوانی هەتا ئەو خاڵەی یەمە دەرەوە هەرەبێ لەناو ئاو بم ئەخر ئەوەی بدایەت باسم ستاندارێکی کرد هەیە؟ بەڵێ ئەوەی کە بدایەت باسم کرد تۆ بۆ تەرفیهی ئەڕۆیت مەبەستم فەرقەکە. ئەگەر یانی بتەوێ لە بۆ هەردووشی بەڵێ. تەرفیەکەی ڕەنگە ئاوا بۆ خۆی چێژت پێ ببەخشێ بەڵێ ئەوە باشە هیچ ئەوە تۆ بۆ چێژ وەرگرتن ئەڕۆیت. وەرێگری بەڵام بتەوێ سوودیشی لێ ببینی. ئەگەر بتەوێ سوودی لێ ببینی بۆ نموونە تۆ ئەبێت بەرنامەیەکی تەدریبی تایبەتت هەبێ بە خۆت. ئەبێ هەر کەسێکی شارەزا و پسپۆڕ وەکو تۆ بەرنامەیەکە باتێ. ئەگەر من ئێستا بۆ نموونە ئەچم بۆ مەلەی خۆم من یانی قەراری خۆمم ماوە 20 جار بێم و بڕۆم بە بێ وەستان بە بێ وەستان بۆ نموونە ئەمە سەیری وەقتەکەی خۆم ئەکەم ئەم 20 جارەم بە چەند کردووە لە هەفتەی یەکەما سەیرەکەم بۆ نموونە هەفتەی دووەما ئەبێ ئەم وەختە کەم کەمەوە ئەبێ ئەو 20 جارەم بۆ نموونە گەر لە 45 دەقەیا کردبێ بۆ نموونە ئەبێ بەلای کەمەوە گەیانبێتمە 35 دەقە بیگەیەنمە 30 دەقە ئەمە ئیتر تۆ هەستەکەی کە بە ڕاستی مەشغوڵیت تێگەی خۆی بەداخەوە کە من ئەچمە مەزبەحەکان ئەمە نابینم هەموو هەر بەیەکا ئەیا مناڵی لەگەڵایە و قیژە قیژ و بە پێیەت و ئەڕوات و یعنی. هەتا مەزبەحەکانیش ئەو وەختەیان دیاری نەکردووە بۆ تەمارین یانی واتە یەکێک ئێمە حەز دەکات هێشتا بەس بچێ بۆ تەمرین. گەشتوینەتە ئەو ڕادەی مەلەوانی وەکو وەرزشێک سەیر بکەین هەستەکەم زیاتر خەڵکی زۆرتر بۆ تەرفیهی بۆ ڕووەکەی کە زۆر خۆشی ببینێ ئەڕوا ئێمە هێشتا وەکو وەرزشێک سەیری ئەکەین؟ بەڵێ یانی لەوەیا دڵخۆشین تۆزێ چونکە ئێمە نادیمان هەیە کە بتوڵاتیشمان هەیە کە ئەکرێت لە ناو سلێمانی و لە دەوروبەری و لە ناو کوردستانیشا هەتا لە عێراقیشا تەبعەن ئێمە بەس باسی کوردستان ئەکەین بتوڵات ئەکرێت و مەشغوڵیشن زۆر باش ئێستا بۆ نمونە نادی سلێمانی نادی سلێمانی یعنی مەجموعەی مناڵی زۆر باشیان پێگەیانوە هەتا لە گەنجانە لە مستەوای عێراقا هەمانە یعنی ئەمانە ڕۆژانە تەمرینەکەن ئەوەشمان هەیە بەڵام بەو جۆرە بەربڵاوییە نیمانە تێگەی کە بڵێن وەڵا ئێمە تر فرقەی کچانمان زۆر بە قوەتە و فرقەی فرقەکان هەمووی جیاجیا عەدەدێکی زۆر باشمان هەیە بەڵام من وەکو خۆم دڵخۆشم بە ئەوانەی نادی سلێمانی زۆر بە باشی تەمرینەکەن نەتیجەیان باشە. بەلێ باش جا مامۆستا ڕازاو ئێستا ئەو کەسانەی کە گرفتێکی تەندروستیان هەیە ئاماژەت بە کۆمەڵێک لە وەرزشەکان کرد وتێ لە لای خۆمان بەداخەوە نییە کەواتە چی بکەن؟ پێویستە کا ڕەچاوی چی بکەن کە ئەچنە نێو ئاوەکەوە؟ تەنها وەک خۆت ئاماژەت پێکرد تەنها ڕۆشتن نەبێ بە نێو ئاوەکە چونکە ڕەنگە دواتر زیانیشیان پێ بگەنێ نەوەکو سوودیان پێ بەڵێ. بگەنێ. ئەمە پێویستی بە چیە؟ پێویستی بە بەرنامەیەکی تایبەت هەیە لەسەری بڕۆن بۆ ئەوەی سوود بەو گرفتە بگەیەنێ کە ئەوان هەیانە؟ بەڵێ وەکو باسم کرد یانی حەتمەن تۆ بێ بەرنامەت هەبێ ئەگەر مشکلەیەکت هەبێت ئەگەر مشکل بەڵام کە تۆ سەیرەکەی بە داخەوە ئێمە مودەڕیبمان نیە لەو مەجالەیا کە ئیختیساس بێت ها ئیختیساسی ئەکادمی باس ئەکەم من یانی کە لەو مەجالەیا خوێندبێتی بە تەواوەتی بزانێت بۆ نمونە فەقەرە چییە بۆ نمونە بزانێ وەتەرەکان بینی فەقەرە و عەزەڵە چییە چۆن ئیشیان لەسەرەکا تێگەی ئەمانوێڵ تەرەپی چییە کە ڕێک بەس ڕەبتی بە فەقەرەوە هەیە ئەمانە شتی وردن یانی ئەبێ هەموو عەزەڵەکان بە تەواوەتی ئەنەتۆمی کە عەزەڵەکان ئەگەین هەمووی یانی خوێندبێتی بزانێت چی چۆن ئیشی لەسەرەکە ئەمە بەلای بەڕای من تا ئێستا وەکو مدەڕیبی مەلەوانی ئێمە کەممان هەیە ئەنجا باشترین شت ئەوەیە کە تۆ مشکلەیەکی ئاوی دێ بەس ئەکوا جۆکینەکە بکە هەروەڵی ناو ئاو بکە باشترە لە ئەوانی کە لەوانی کە باشترە کە تۆ بە سەقەتی مەشغوڵ بوویت ئەوە تووشی تەبعەن مەشاکیلی گەورەتر ئەبیت. تەمەن چ پەیوەندی بە مەلەکردنەوە هەیە مامۆستا ئەگەر باسێکی تەمەن بکەین هەیە ئەڵێ لەبەرئەوەی چوومەتە تەمەنەوە و ئێسکەکانم توانای مەلەکردنی نیە ئەمە بیرکردنەوەیەکی دروستە؟ نەخێر بەڕای من نا بیرکردنەوەیەکی هەڵەیە چونکم تەمەن ڕەبتی نیە بە مەلەکردنەوانێ ڕاستە تەمەن ڕەبتی بە فێربوونی مەلەوە هەیە. مناڵی، لە بەڵێ تۆ مناڵیەوە بە چەند؟ مناڵی ئاسانتر فێرەبی، باشتر فێرەبیت، بەڵام لە تەمەنێکا تۆ قورستر فێرەبیت. لە کەیەوە مناڵ بخەینە نێو ئاوەوە؟ مناڵ بە ڕای من لە چوار ساڵیەوە ئیتر ئەبێت دەرسی مەلە وەربگرێ، من ئومێدەوارم ئومێدەوارم ئەو دەرسە لە لای ئێمەش لە کوردستان ببێتە دەرسێکی ئیجبار. هیوادارین. چونکە وەکو ئێمە گوێمان لێ بێ خەڵکێکی زۆر ئەخنکێ بەڕاستی. ڕاستە. لە هاوینانا زۆر گوێمان لێ فڵانە مناڵ خنکا فڵانە دایک فڵانە باوک. ئەمە خۆش نییە. هیوادارم ئەمە ببێتە دەرسێکی ئیجباری لە چوار ساڵیەوانێ هەتاکو حەو ساڵ مۆتۆریکی مێشکی مناڵ زۆر زۆر زوو شت وەرەگرێت. ڕاست. گەشەی مێشکی مناڵ لەو تەمەنەیا زۆر خێرایە. هیوادارم ئەمە ببێتە دەرسێک یانی لە چوار ساڵیەوە قەیچێکە تۆ مناڵەکەو ببینی بەری بۆ شوێنێک لە مەزبەحێکا فێری مەلەوانی ببێت. ڕاست. مامۆستا ڕازا عەبدولڕەحمان زۆر زۆر سوپاس ماستەر لە بواری مەلەوانی پێمان بێت ڕاهێنانی ئاویش وابزانم شتێکی واش بوو لەوەشا هەر پسپۆڕی تێ دووبارە سوپاس بۆ ئامادەبوونت دەستت سوپاس خۆش بێت دەستەکانت خۆش تەوەری بێت. ترمان ئەبێ لەگەڵ بەڕێزتا دیارە بێگومانە لەسەر ئەم بابەتە و پێچ و پەناکانی دەستان دووبارە خۆش دەستت سوپاس خۆش بۆ بێ بێ بەخێر دەستت بێی خۆش بێت سەرچاوە زۆر زۆر مامۆستا سوپاس. گیان.